رابردو رابردوی ئێمەجیلی ئەمەجیلی ئێستانینە رابردوومان هەرچەندی بری باش و ڕێک و پێ بێ رابردووی ما باشە بەڕاستی نەهامەتی قەدیم ٦٧ بەڕاستی ناخۆش بوو ئەو نەهامەتێکی زۆر گەورە بوو ئەوی نامەوێ بینمەوە ئەگەنا ئەو کەیدی بەگشتی عەزمەیە هەر ببینمەوە نسعاتەکانی بابم بەڵێ زۆر شانازی پێوە دەکەم ئەو نسعاتانەی کە لە رابردو نسعاتی منی دەکرد هەتا ئێستاش ینی هەر لە سەو نسعاتانە دەژیمە من بەڕاستی لە ئێستا و لە رابردو لە ناسینی هیچ کەسە چ پیشەمان نیمە بەگشتی بەرێ ئەخە عیلاقەی کەس خراپم نەکردیە بەڕاستی کەسی باشم ناسیە ئەخوای بەزیادی بەرێ وەڵای ئێستا دەرێم هەزار جار خۆزکەم بە رابردو رابردو لە ئێستا خۆشترە بەڕاستی گەمانی منداری بەڕاستی ئەرێ بەس ئەوەیە خەممان نەبوو بەڕاستی بەس گەمانمان دەکرد ژیانی ئێستا فەرقیە ژیانی ئێستا دەویت چاوەڕێی ئەوی بکەین خۆشی بێ بەس نایەتن نایە نا وەڵای بەدەگمان خۆشی ئێستا سار بە سار خۆزکەم بە پاش